دڵی بولبول لە دەوری باغی گوڵیاری نەکات چ بکە لە تاوی غونچە هەردەم شیوەن و زاری نەکات چ بکە زەمانی لەزەتی ڕۆیی و دەوری زیلەتی وا هات ئیتر یاران لە مەولا ڕوو لە دڵداری نەکات چ بکە لە ئاهی گەرمەوە وا لێوەبار و خشکە ئێستێکە لە عینی چاوەکانی خوێن و ئاوجاری نەکات چ بکە شەوی هیجران خەیاڵی یار دەکا ئەسڵا خەوی نایێ بە یادی ڕۆژی وەسڵی حەز لە بێداری نەکات چ بکە بە کوفری زوڵفی ڕێی ئیسلامی بەستووە بۆیە دڵێستێ وەکو سەنعانی دایم مەیلی زیناری نەکات چ بکە دڵم عیبی نییە گەر ڕووی زەمین تەرکا بە خوێنی عشق بە ئاهی دوود ناکیش ئاسمان تاری نەکات چ بکە لەلایە فیرقەتی یار و لە سوویە میحنەتی ئەخیار لە هەردوو لا دڵی مسکین ڕەجاکاری نەکات چ بکە هەوای یاری لەسەر دەرناچێ ئەسڵا لەو جەفای دووری دڵی بێچارەکەم هەردەم وەفاداری نەکات چ بکە ئەگەر چی بێوەفا یارم جەفایدا ئەو دڵی مسکین وەکو سافی لە بەدبەختی فیداکاری نەکات چ بکە چاوەکەم چاوم بەدایم ئینتیزاری تۆ دەکا شەو بە یادی عاریزت یادی گوڵی شەو بۆ دەکا ڕاحەتی هەڵگرت لە عالەم وا لە مەهدی سینەکەم تیفلی دڵ بۆ دایەی وەسڵت وەها ڕۆڕۆ دەکا چونکی بۆینەی ناسەبا گەردێ لە ژێری نەعلەکەت دڵ لە تاوە خاچی گشت عالم بەسەر ڕووی خۆ دەکا قەترەی لێوی نمەکبارت بنێرە ئەی تەبیب واکە زامی سینە بێمەرهەم چ سفت و سۆ دەکا وادیە عیشقت ئەوەن دوورە بە ڕۆژ تەی ناکرێ پەیکی دڵ بۆیە سکون نابێ بە تاو شەو ڕۆ دەکا ئاوری عیشقت دەرونی وا سەراسەر گرتووم دوودیاهم وا لەسەر چەرخی بەرین بۆنسۆ دەکا جێشی هیجرانت بەجارێ موڵکی جیسمی گرتووم بۆیە سافی لەو زەمانە لەشکری غەم کۆ دەکا دڵ لە بۆ مەحبوبە ئێستا گریە و زاری دەکا وا لە هەردوو چاوەکانی خوێن و ئاوجاری دەکا وا سەراسەر ڕووی زەمینی گرتووە خوێناوی عشق دوودیا هیش ڕۆژی پۆشی و ئاسمان تاری دەکا زۆر بە ئازارە دڵی زارم لەبەر هیجران یار ناحەق ئەو عالەمە لەو زارە بێزاری دەکا مەرحەبایەکم بکە بۆ دڵفریبی منیەتی وەرنە و بێڕەحمە کەی بۆ عاشقان یاری دەکا ڕێی موسڵمانی لە دڵ نێشت پەرچەم و ئەگریجەکەی بۆیە ئێستێوا بە یادی زۆڵفی زیناری دەکا چاوە نۆڕی یارە بۆیە ڕێگە دەڕشێنێ بە خوێن عیبی لێ مەگرە کە ئەو بێچارە خوێنباری دەکا قەت مەڵێن یار بێوەفایە وا بە ناحەق دەیکوژێ
بیکوژێ یان نەیکوژێ سافی فیداکاری دەکا. دڵ لەبەر دەردی فیراقی یارە مەیلی مەیدەکا، گوێی لە دەنگی ساز و عود و بەزمی نای و نەی دەکا. سەردەمێ مەست و خومارە خادمی مەیخانەیە، وەختێ تەسبیحی لە دەستە سۆفیە حەیحەی دەکا. ڕۆژی وایە هەر بە کەیف و پێکەنین و خەندەیە، بەعزە جار مەجنونە دایم گریە بۆ لەیلەی دەکا. بەعزە جاران عالم و عامیل و عابد خۆیەتی، وەختێ جەهل و فیسقی زۆرە عالەمێ لۆمەی دەکا. پێی دەڵێم ئەی دڵوەرە ئێرانی یا توورانی بە، ئەو لە بینی هەردوو جێگا ڕوو لە دەشتی ڕێی دەکا. دڵ نزانم شێتە یا سەرخۆشە یا دێوانەیە یا ئیلاهی، ئیشی وا عەکسی بە من تا کەی دەکا. دوور لە یارە دڵ لە بۆیە بێسوباتە سافیە، تاکو لەم سەگ مەرگەدا بێ ئیختیاری وەی دەکا. حەبیبە خۆ دەزانی بۆ لە عالەم بێ موبالاتم، لە تیفلی سینە ڕێش و دڵ بە ئێش و سەر بە سەوداتم. ژیانی من لە عاشقی تۆ مەزانە غیرەتی خۆمە، سەبەب وابوو بە منداڵی لە دەردی عشقی ڕاهاتم. لە حاڵی نەوجەوانیدا جوانی تۆ موسەلەم بوو، لە مەولا چۆن بەلایە ڕوو بکەم شەیدای باڵاتم. دەمێکە بەندی چینی پەرچەم و پێت چاوی کاکۆڵم، بەدایم زار و خەستە و دەست بەستەی زوڵفی تاتاتم. سەری خاڵی لە سەوداکەت چلۆن سەوداکەم جانە، سەری بازاڕیە غیارم نییە محتاجی کاڵاتم. سەراپاگەر هەموو عەیبە لە جاهی تۆ چکەم نابێ، ئەگەر ڕەحمێ بکەی چونکی غەریبی ژێری دەرگاتم. گەدازادەی تووە سافی حەقی ئازادیە قوربان، خەڵاتم گەر سیاسەت بێ بە مەمنونی ئەوە هاتم. دولبەری ناسپەروەری ڕوو ئەنوەری مەهپارەکەم، نەونیهال ئەبرۆ هیلال شیرین جەماڵ نازدارەکەم. مەهڕوویێ موشکین مویێ چاو ئاهویێ سەحرای خوتەن، سوورگوڵە مووسون بولە ماهی پەری ڕوخسارەکەم. جانی جانان شاهی خوبان ڕەهزەنی پیر و جەوان، گوڵ ڕووە شیرین خووە شۆخی شەکەر گوفتارەکەم. چاوی کاڵە لێوی ئاڵە ڕوو بە خاڵە دولبەرم، زوڵفی خاوە لێم بەداوە یارەکەی ئەغیارەکەم. چەندی بێمەیلیم دەکەی سەد هێندە مەفتونم لە بۆت، جارێ ڕەحمێکت نەبوو دەرحەق دڵی غەمبارەکەم. بەسیە بێ ڕەحمی بە قوربان پایەماڵی غەم بووم، ڕێی نەجاتیم بۆ نییە گەر تۆ نەبی غەم خوارەکەم. ئەشکی چاوم ئەرزی داگرت دوودی ئاهم ئاسمان، بۆیەوە ڕەشداگەڕا لەو ئاهی ئاتەشبارەکەم. وا لە جێی نێشی خەدەنگت تا بە ڕۆژی حەشرەوە، خوێنی لێ دەڕژێ بەدایم
لەو دڵەی زامدارەکەم. سافیا حاڵپەرێشانیم لە غایەت دەرچووە، ڕۆحەکەم ڕەحمێ بکە بەو شین و گریە و زارەکەم. حەبیبە دڵگەلێ بیمارە بێتۆ، لەبەر دووریت لە ڕوح بێزارە بێتۆ. فەرامۆشی نییە بەو خەڵکە ئێستێ، لە لای نەقشێکی ڕووی دیوارە بێتۆ. هەموو دەموا لە گۆشەی بێکەسیدا، بە شین و زاری و هاوارە بێتۆ. ئەگەر فەرمووی چولەن ماوە مێستێ، لە ئەم سەگ مەرجیە بێعارە بێتۆ. شەوی هیجران لە بەختی دڵ درێژە، کە ڕۆژی تاڵێعیشی تارە بێتۆ. کە شادی دوشمن و غەم دۆستە قوربان، جەفا یار و وەفا ئەغیارە بێتۆ. غەمی خۆی بەز و سافی وا ئەمێستێ، دڵی غەمباریشی سەربارە بێتۆ. دولبەرە دڵ بێقەرارە، چاوەکانم گریەبارە، سینەکەم هەر داغدارە، یاریەکە غەم 100 هەزارە. مرغی دڵ بۆت کەوتە داوە، عەقڵ و هۆشی پێ نەماوە، بۆیە سەر تا پاسوتاوە. دولبەرە دڵ بێقەرارە. دۆستان بۆم کەن دوعایە، زامەکەی دڵ بێجەفایە، قەت خەیاڵ ناکەم شیفایە. دولبەرە دڵ بێقەرارە. جارێ ناپرسی لە حاڵم، عاشقی نوری جەماڵم، کەی دەبێ یا ڕەبی ساڵم. دولبەرە دڵ بێقەرارە. کەی دەبی خۆت بێلامان، دولبەری شۆخی خەرامان، تا بگا دەستم بەدامان. دولبەرە دڵ بێقەرارە. سافی بۆت بوو شێت و شەیدا، دڵ بە دەرد و سەر بە سەودا، ڕەحمەکی پێ بکە لە ڕێیخوا. دولبەرە دڵ بێقەرارە. دولبەرە دڵ بێقەرارە، چاوەکانم گریەبارە، سینەکەم هەر داغدارە، یاریەکە و غەم 100 هەزارە. شیفتەی نوری جەماڵم، ماهی تابانم وەرە، ئارەزووی شەهدی ویساڵم، جانی جانانم وەرە. ڕۆژی عیددە چاوەڕێتم، بەی بە قوربانم بکەی، کوشتنیشت ڕەحمەتە، 100 جار بە قوربانم وەرە. بێدەوایی وەسڵەکەت دەردم عیلاجی ناکرێ، دەردی بێدەرمان هەتاکەی، دەرد و دەرمانم وەرە. من غەریبی تۆمە، ئومێدم بە هیچ دەرگا نییە، چاوەڕێی ئیحسانی تۆمە، شای غەریبانم وەرە. وا دڵ و دینم لە ڕێی عەشقی تۆ فەوتا، چاوەکەم خۆشی ڕووی تۆم کافیە، بۆ نووری ئیمانم وەرە. بۆ هەواڵ پرسی نەخۆشی، خۆت چییە گەریەک دەمێ، یا لەبەر خوا یا لەبەر ڕەخمی ڕەقیبانم وەرە. کەوتمە نێو حاڵی هیلاکەت، وا لە دەردی دووری تۆ، مەم کوژە بەو دەردە، 100 جار دەست و دامانم وەرە. ئاوری عشقت وەهای سووتاندووە کۆگای دەروون، من غەریقی مەوجی خوێنم، سینە بریانم وەرە. سافی تا ڕۆژی قیامەت هەردەناڵێنێ و دەڵێ، تا نەفەس ماوە لە قەلبم،
یاری پەنهانم وەرە.